کاتتان باش، زۆر سپاس کاک سەرۆ. حەقەتەن کە لەگەڵ کاک سەرۆ قسەمان کرد، مەوزوعەکە وا وا تەرح کرا کە تۆزە قسە لەسەر ئەو وەزعە بکرێتن. تەبعەن ئەو وەزعە لە دروست بوون ئێستا، یعنی حالەتێکی داینەمیکیە، سەباتی تێدا نییە. کەواتە یعنی تەشخیص کردنی فاکتەرەکانی زۆر زۆر زەحمەتە. فاکتەر هەیە لە پێش، بەس تەخمین کەی کە چ ڕوودەدات بە تەواوی تۆزەک ئەرکەکی قورسە. علمی سیاسەش یان نەگەیشتە ئەو دیقەتێک کە بتوانێت وەک علمی کیمیا یان فیزیا معادلە چ بیت نەتایجەکانشی بلێتن. کەواتە لێرە زۆربەی قسەکان دەبیتە تەخمیناتی شخصی و یان لەگەر باگراوندێکی معرفی. وەزعی ئێستا، وەزعەکە کە هەموو حساباتی تێکدا، حتا دەتوانێت ئامانجەکە، زۆربەی ئامانجەکە، هەموو ئامانجەکە بە زۆربەی ئامانجەکانیشی تێکدا و مواقعی دەولەتەکانیشی تێکدا. کەواتە حالەتێک بوو حرەکەتێکی زۆر بەقوت و قوول لە منطقە ڕوویدا. دەولەتەکان حساباتی خۆیان دووبارە کردەوە، ئەهدافەکانی خۆشیان لە نوێیەوە دارشتن. یان ئەهدافی ئیستراتێژ دەمێنێت، بەس ئەهدافی مەرحەلی هەموو لە نوێیەوە تەماشای دەکەن، تەشخیسی بکەن و دارشتنێکی نوێمان دەوێت لەو ئامانجەکان. حتا علاقاتیش، پەیوەندی لە بینی دەولەتەکانیش، یعنی نالێم تێکچوو، بەڵام پێویستی بە دارشتنێکی نوێ هەیە. کەواتە وەزعێکی نوێمان هەیە، ئەو وەزعە متەوەقع نەبووە لە حساباتی زۆربەی زۆری محلەکان. ئەو وەزعە یعنی تەوەقع نەدەکرا وابیت و فاکتەری ئەساسی کە ئەو عنصری ئەساسی کە دەورەکی باڵای لێرە دیت ئەمریکا بوو کە هەموو حساباتێ تێکدا. تەبعەن داعش حەرەکەی جولانەوەی وەزعەکەی کرد، بەلەم ئەمریکیەکان بە تەدەخولێکی عسکەری وەزعەکەیان گۆری. بەلام سوالەوەی ئەمریکا کە هاتنە ناو مەوزوع بە ئیستراتیجیەوە هاتن یان نا؟ وەک ئۆباما دەر ئیستراتیجیەمان نەبووە، کە تەسریحیدا ئیستراتیجیەمان نەبووە، کەواتە ڕەد فعلێکی عەفوی بووە، یعنی reaction بووە سەر وەزعێک. کاتێک ئەو reaction ە، ئەو ڕەد فعلە عەفوی بووە، لە حالەتێکی عەسەبی بووە، لە حالەتێک بووە کە یعنی مەجالێکی تری نەبوو خەیارێکی تر لە خۆی دابنێت. و ئەوانەی کە شخصیەتی ئۆبامای تحلیل دەکەن زۆر بە درەنگ قەرارات وەردەگریتن، زۆریش بە ئاسانی وەرناگریتن و یعنی حقەتەن زۆر جارش ڕەئی خۆی ناداتن. یعنی یەک لەوانە کە قسەی لەسەر ئەو ئۆبامە دەکەن کەەوە جێن کێری کە چوە شەرق الاوسط و مباحثاتی بین فلسطین و ئیسرائیلیانەکانی کرد، پێی گوت okay دەچی، ئەگەر ناجح بووی پیرۆزبایت لێ دەکەم، ئەگەر ناجحش نەبوو ئەوە تو مەسئولیەتی خۆتە. یعنی بەو عقلیەتە ئۆباما چوویتە ناو مۆزوع. لێرەوەش سوالەکەی دەکەین کە ئای ئۆبامەش عینی حالت لەگەر ئێمە دەکات، لەگەر منطقەی دەکاتن، زەرباتی لێت داتن، عسکەری لێت داتن، پاشووی ئەگەر ناجح بوو خێر، ئەگەر ناجحش نەبوو ئێوە مشکلی خۆتانە. کە خۆشی بەمەی گوت، گوتی ئەو مشکلە مشکلی خۆتانە، خۆتانش حەلکەن. کەواتە یەکەم زەحایەی ئەو حالەتە ئەو منطقەیە بە هەموو ملەتەکان، بە هەموو ئەنواعی. بەلام دیارە لە لای ئەمریکیەکان پێویستی یعنی پێویستی هەیە بە چەندین هاوپەیمانی لەگەڵ دەولەتەکانی تر. هاوتە ئێستا ئەمریکەکان لە هاوپەیمانی نوێ دەگەڕێنەوە، تەحالفەکی دەولی هەبیتن دژی داعش. بەلام ئەم تەحالفە، پەیداکردنی ئەم تەحالفە چۆن دەبیت، لەگەر کێ دەبیتن، چۆن دەبیتن؟ من خەریتەکی زۆر primitive بیدائیم کردیە سەر وەزعەکەی، یعنی خەربەتەکی زۆر عەنتیقەیە لە خەریتەکە دیارە. هەموو دەولەتەکان لە ناو وەزعەکەنە و تەنافسیان هەیە، تەنسیقیان هەیە، تەسیریان هەیە لەسەر یەکتری. ف لەو وەزعە معقدە چۆن دەتوانین یعنی ڕەئیەک بدەن یان بۆچونەک بکرێت یان ملەتی خۆمان چ دەتوانێت لە وەزعە معقدە؟ ئەم هاوپەیمانی ئەمریکیەکان نێودەولەتی کە ئەمریکان دەیانەوێ بە جموجۆلی عسکەری حل نابیتن، بە جموجۆلی ئەمنی حل نابیتن، پێویستی بە سیاسیە، یعنی حلێکی سیاسی بیتن. ئەگە هاتو حلێکی عسکەری ئەمنی بیتن، بەمعنا وەک شخصەکە یەک پێ هەیە دەڕواتن، بە بێ پێ، بە یەک پێ، بە دوو پێ ناڕواتن. کەواتە پێویستی تەفاهوماتی سیاسی هەیە لە وەزع. تەفاهومات سیاسی لە بین ئەو دەولەتانە کە ئێستا منافسن لەسەر وەزعی عێراق. یان لێرەدا دەست پێ دەکەن لە تورکیا و ئیرانت هەیە، سعودیەت هەیە، ئوردنت هەیە، ئەمریکات هەیە، لێرە ئەوروپات هەیە، ئەوان هەموو منافسن لێرەدا. لەناو حەرەکە لەناو بازنە یەکەم بازن دەولەتی ئیسلامی و عێراق و کوردستان هەیە، لە بازنەکەی تر نیزامی سووری هەیە و موعارەزە هەیە. کەواتە لێرە لەو دوو بازنەیە کە لە ناو یەکدرینە ئێستا چۆن ئەو مەوزوعە حەل دەکرێت؟ یعنی کەواتە مەوزوعەکە مەوزوعێکی زۆر زۆر معقدە. ئەمریکەکان لە وەزعەکەن کەوا وەک دەرێن یەک بان و دوو هەوایان هەیە. لە عێراق نەوعە تەسەڕوف دەکەن، ڕەفتاریان هەیە، لە سووریەش نەوعە ڕەفتارێکیان هەیە. و بە ڕەئی محللەکان ئەگەر هاتبایە لە سوریە ڕەفتارێکی دەقیقی وەک عێراق هەبایە ئێستا نیزامی سوری نەوعێکی تر دەبوو. لە سوریا حەرەکەیان نەکردیە وەک عێراق. لە عێراق پاش دوو مانگ لە وەرگرتنی مووسڵ لە لایەن داعشەوە ئەوجا حەرەکەیان کرد. بۆ حەرەکەی کرد؟ ئەمریکەکان دەلێن مەساڵحمان بەرژەوەندیمان وای لێ کرد کەوا پێویستە ئەمە حەرەکەی بکەین. یانی کەواتە بۆ پارێزگاری لە مەسالحی خۆیان ئۆباما زۆر بە وزوحی دەلێت پارێزگاری لە ناوی کوردی نەهینایە ناوی ملەتی عراقی نەهێن لێرە پارێزگاری لە مەسالح لە منطقەوە تسەور کە ئۆباما دەلێتن ناهێلین داعش سەدی مووسڵ بڕوخێنیتن لەبەر چ؟ لەبەر محافظە پارێزگاری کردن لە سەفارەتمان لە بەغدای. یانی موشکلەی نییە بەو فەیەزانە کە بەو لافاوە کە سەدەکە دەڕوخێن مووسڵ و تکریت و نازانم ئەو شارانە هەموو زەرەرمەندن بەس مهم ئەو لە سەفار لە منطقە خەضرا یعنی محافظە سوالەوەی نەی دەتوانێت ئەو 2-3 هەزار کەسەی شکاتیان نەهێلن لەوێ بڕۆنە شوێنێکی تر و تەواو بیت ئیشەکە نا کەواتە زۆر بە دیقەتەوە لازمە تەماشای وەزعەکەی بکەین و ئەوە ڕاستە ئەمریکەکان دیفاع لە مەساعی خۆیان دەکەن okay مشکلم نییە بەلام مستعد نینە پارەی یان تەعویزی ئەو ئیشی بکەن یعنی مستعد نینە جوندی بنێرن مستعد نینە پارەش خەسارەت کەن بەلام مەسالحیان بپارێزرێتن. ئەم مەسال ئەم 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 نەفەقاتەنە کە 7 ملیۆن نیو دۆلارە ڕۆژانە کێ دەیدات؟ ئیشکالێتێکی گەورەیە لە میزانیە. تەبعەن خۆتان زانن ئەگەر هاتوو کۆنگرس موافقەی نەکرد لەسەر ئەو میزانیە ناتوانێت ئەمریکیەکان ئێستاش مشتومڕە لە بینی کۆنگرس و ئۆباما دەربارەی خطەی لێدانی داعش. ئەوڕۆ شتێکی تەسلیم کردیە کۆنگرس کەوا یعنی ئەمە حەشارە و جێگایەکان داعش لێت دەن بە کۆنگرس دەرێتن کەواتە تەمهیدە لۆ ئەوەی کە بتوانێت میزانیەکەی بدا. ئەگەر میزانەکەی نەدا چۆن دەبیتن کێ دەیداتن ئەو هەموو نقاتە کە پێویستە یعنی یعنی تحلیل بکرێتن. موقفی ئۆباما زۆر وازحە جوندی نانێرتن لە عێراق مستعد نییە محافظەتەکانی سونیەکانی ڕزگار کاتن تا ئێستا لەبەر چ ناتوانێت ئەوە غەسان شەر بردەێتن حیات لەبەروی ناهێلیتن چونکە ئەگەر هاتوو ڕزگارکردنی محافظاتی سونی ئەنجام درا ئیران دەبیتە یعنی دەستەکی باڵای دەبیتن لە عێراق و تەوازنەکە تێک دەچیت. کەواتە مشکلی ئەساسی دەکڕێنەوە لە بۆ 2003 کە ئەمریکەکان هاتنە عێراق و بە سیاسەتەکی نادروستی بۆش عێراقیان تەسلیمی ئیران کرد. کەواتە مەنتقەی نفوزە ئێستا نفوزەکی یعنی struggle for power یعنی سراعەکی ململانێکی زۆر بە قوەتە دەسەڵات لە بین ئیرانیەکان و ئەمریکیەکان. دەوترێت تەفاهومەکی معەیەنیان هەیە. دەوترێن داعش صناعە ئەمریکیە، ئیرانیە، تورکیە و سوریە. ئەمە هەموو دەوترێتن، بەڵام لە مەحسەلای نهایی ئایا مەسالحی ئیستراتیجی ئەمریکی و ئیرانیەکان یەکتری دەگرن کەوا لەسەر عێراق و لەسەر سووریە تەفاهمەک بکرێتن؟ تەبعەن ئەمەش دەڕواتە لۆ سعودیە و خەلیجیش ئاگاتان لێ بیت. یەک لە ئەفکارەکان ئەوەیە کەوا ئیفترازەن هاتوو ئیقلیمی سونیش تەشکیل کرا، ئیقلیمی سونی لە عێراق یعنی انفصال کاتن بیستە مەجلس تعاون خەلیجی. یەک لە ئەفکارەکان ئێستا ئەوەی تەرح کراوە کەواتە مەجلس تعاون خەلیجی دێتە حتا محافظاتی سونی و دەگاتە سووریش. یەک قسەکان یعنی ئەوە هەموو سیناریۆتانە کە دەوترێتن. ئایا لێدانی داعش یعنی بە هێزی ئەمریکی و نەمانی داعش کارێکی ئاسانە؟ سوالەوە کارێکی ئاسان نییە، بەس مستحیل نییە تەبان، بەس کارێکی ئاسان نیە و نەتایجەکانیشی ئەوەیە کەوا وەزعی مەنتیقە دەگۆردرێ بە تەواوی. کەواتە خەیار هەبوو داعش بمینێتن یان نەمینێتن، مەسالحی ئەمریکی بمینێتن لە مەنتقە یان نەمێت. ئەوانە هەموو پرسیار بوو لای ئیدارەی ئەمریکی. خەیاریان ئەوە بوو داعش یعنی یان نەمێت یان لاواز بیتن. بەلام چێ لێرەدا لازمە تەسحی بداتن. کورد دەلێتن ئەمە لە جیاتی جیهان شەڕ دەکەین. سوالەوەیە واجبی مە لە جیاتی جیهان بە گشتێ بە شەڕکەی؟ واجبمانەوە، واجبمانە هەموو ئەو تەسحیاتە بدەن لۆ چ بدەین؟ یعنی ئەمە گەیشتە بەو قووەتەی، بەو هێزە، گەیشتە ئەو ئاستەی کە لە جیاتی جیهان چ بە فکر و چ بە عەسکەری شەڕ بکەین؟ ئایا ئەمە قودراتمان یعنی capacity مان قودراتمان ئەوەیە کەوا بەو شێوەیە، بەو قودرەتێک کە ئێستا هەیتمان، ئەمە دەتوانین لە جیاتی هەموو جیهانش شەڕی ئیرهابیەکان داعش بکەین؟ یەک نمونە ئی پێشمەرگە Christian Science Monitor پێش 3-4 ڕۆژ نووسیت، دەرێتن پێشمەرگە علمی خەرائتیش نازانیت، نووسیتەوە لامە یعنی ئیحداسیات نازانیت. کەواتە کە مەدفەعیای داوێ و هاوەنی داوێ ئیحداسیات نەزانی یان بۆ کەیف خۆت دەدەی هەموو شێ. تەبعەن ئێرانیەکان هاتینە ئەو ئیحداسیاتیان کردیان. باشە بەوەی ئەمە دەتوانین لە جیاتی جیهان دیفاع بکەین لە خۆمان؟ یانە بۆ تەنیا پرسیارە. کەواتە ئەمە وەک عەبدولڕەحمان ڕاشد دەرێتن پێشمەرگە دۆڕاندی. وەلەو پێشمەرگە دەرێ باشترین میلیشیات بوو تەئهیلەن و و تەئریخیەن و هەد، بەلام ئێستا دۆڕاندی، چونکە نەیزانی چۆن شەڕ کات. ئەوە سوئالە چۆن دەتوانێ ئەمە محافەزەی هەرێمەک بپارێزێ؟ پارێزگاری کردن لە هەرێمەک بەو جێشەی دەتوانین بکەن یان نا؟ خەریتەی هەرێمی کوردستان بەم شێوەیە، نێزیکی 600 کیلۆمەترت هەیە لەگەڵ تورکیا حدود، هەزارت هەیە 1200 و 1100 لەگەر ئیران، هەزارش لەگەر یان عێراق یان دەولەت داعشت هەیە، بیستش لەگەر سووریەت هەیە. یعنی بەو جێشەی کە علمی خەرائت و ئیحداسیات نازانن چۆن دەتوان دیفاع کەی لە خۆت؟ ئەو سوالە. کەواتە چۆن دەتوانێت دیفاع کە لە جیهانش، لە جیاتی جیهان ئەتو بێ شەڕکەی؟ عەبدولڕەحمان ڕەشید دەرێتن ئەو تەمبەلیە کە کورد فێر بوو لە وەقتی سەدام ڕوخان 2003 تا ئێستا وای لێ کرد کەوا کەفاەتی نەمینێت. ئەوەش ڕاستە، کەفاەتی نەما، یعنی پێدەر ارتخاء الکوردی خۆن، یعنی تەمبەلی نەما. دەێتە ئەگەر هاتوو یعنی قواتی ئەمریکی بەو خێراییە تەدەخولیان نەکردووە، نەهاتبانە ناو مەنتیقە، بالتأکید ئیرهابیەکان دەگوت شارەکانی کوردیان دەگرت، شارەکانی ڕئیسیەکان. کەواتە ئەمە لە وەزعەکین زۆر معقدین، لە وەزعە چوو ڕوودەدات ڕووداوەکان. علاقات دەولی خۆ سیاسەت دەولی یەک تەبیعەتی هەیە یان دوو فاکتەر یەک تەبیعەتێک هەیە داینەمیکە لە حرکەیە دائیمە یعنی یەک سەعات ڕاوە ناستیتن کەواتە ڕەجل دەولە پیاوی سیاسەت نابی بنویت خەوتی نییە لەزم ئاگادار بی لە حرکاتەکان لە مؤشراتەکان لە معطیات کە ڕوودەداتن. دووەمینیشیان سیاسەتی لە ئەساسەوە بریتییە لە ململانە، ململانە لەسەر دەسەڵات، ململانە لەسەر بەرژەوەندی، دوو فاکتەری ئەساسی. کەواتە کەی بەرژەوەندی لێدرا لەوێندەر حەرەکەک دەبیتن. ئەو حەرەکەتەکە یان دەتوانیتن بەرژەوەندی خۆی بپارێزێتی یان ناتوانێت دەمێنێتە سەر قوتی خۆی. ئێمەش مەسالحمان لێ دەدرێتن. ئۆکەی. دەتوانین لە مەسالح خۆمان یعنی بیپارێزین یان نا؟ بەو قوتەمان هەیە دەتوانێت ئەو ئیشەی بکە یان نا؟ ئەمە یەکەم مەرحەلەی دووەمیش ئایا دەتوانین لە جیاتی هەموو جیهان ئەمە شەڕ بکەین؟ شمشکێکی گەورە. پێش چەند ڕۆژ هەفتەی ڕابردوو ئایک هەفتە نابیتن مەلیک عەبدوڵڵا ئینزاری دا لە ئەوروپیەکان لە ئەمریکیەکان ئاگاتان لێبی. ئیرهاب و داعش دەگاتە ئەوروپا مانگەکی تر و دوو مانگی تر دەستە ئەمریکا. مەعنا شەڕێکی جیهانیە، شەڕێکی فیکریە، شەڕێکی جیهانیە. یعنی فکری و عەمەلی ئێستا تێکەڵ بوونە. نەک تەنیا بچین بلێن مەوزوعەکە فکریە فەلسەفیە قسەی لەسەر دەکەین و ئاڕا دەبیت نا ئێستا هاتە سەر بواری تەطبیقکردن. لە بواری تەتبیق کردن لازمە حساباتی ئەوەی بکەن کامیان بە قوتن نەک بە قوت بلێ عادەدی و یعنی خۆتان زانن ئێرهابیەکان جێشێکی منەزەم نییە بەس دەتوانن لە شوێنێکی غەر متەوقع هجوم بکەن. ئەمریکا لە 11 سپتەمبەر لە عقدەی 11 سپتەمبەر دەژیتن تا ئێستا و لەوەش دەترسێتن ئێستا لە داعش نەوەک شتێک بکاتن و دێتە بیرتان پێش چەند ڕۆژ بەریتانیا ئینزارکی زۆر یعنی حالەتی لە حالەتی ئینزارە بەریتانیا ئێستا ف لێرەدا کەواتە لێرەدا بە نسبەت کورد مشکلەکە چەندین ڕەهەندی هەیە یعنی ڕەهەندی ناوخۆت هەیە خۆتان دزانن متابعن ئیعلامن وەزعی ناوخۆ باش نییە وەزعی سیاسی باش نییە وەزعی ئیقتسادیمان با وەزعی کۆمەڵایەتی باشە ئەوڕۆ فەرموو چ مزاهرات کراوە ئەمە داخلی حربی استنزاف بووینە حربی استنزافش مەخاترەکی گەورەی هەیە لەسەر مەخاترەکەی چییە؟ ئابووری دەولەت دەڕزێنیت. سەبر سەبر ئابووریەکەی لاواز دەبی و دا قودرەتی نابیتن لە بۆ نەک شەڕکردن لە بۆ ئیدامەی ژیان. کەواتە ئێستا حکوومەتی هەرێم نازم مەشغولی بەنزینە لە جیاتەوە ئیعلانی ئیقتسادی حەرب بکاتن. ئیجرائات بکاتن لە بۆ چۆن دەتوانتن مواجهەی ئەو حالەتە بکە عەینی وەک سەفسەفتائیەکان دانیشتینە هێلکە لە پێش مریشکە یان مریشک لە پێش هێلکە. ئەمە مشکلەیە من نازم پیاوی دەولەت لێرە لۆ فکر ناکات دوێنێ دانیشتنە مەجلس ئیقتسادی خۆمان وەبەرهینان قسەی دەکەن ئێستا وەختی وەبەرهینانە ئەفەندی دادەنیشیت مەئمور گومرگە دادش ڕەئی دەداتن لەسەر وەبەرهێنان چۆن بە پێش بکەن وەبەرهێنانی سەوە وجود نەمایە لەو حالەتە پێویستە یعنی یعنی وەک دەلن نازم مەجلس یعنی لجنەکی تەواری دابندرێتن 24 ساعت دابنیشن اقتصادی حرب ئیعلان بکرێت ئەسعار ئیستیرادە سەرفکردنی پارەی ئەوان هەموو ئیجرائات پێویستە هیچ هەڵناستم بەو شەڕ نازم ئەوجە لێرەدا دێنە سەر ئیدارە ئایا ئیدارە وا دەبیتن ئیدارەی دەولەت ئیدارەی هەرێمەک ناکرێتەوە کەواتە مەخاترەکان نەک تەنیا داعشە داعش ئۆکەی خەتەرکی زۆر ئەساسیە بەلەم ئیجرائاتی ئیداریش حکوومەت ئیجرائاتی سیاسەتی حکوومەت یعنی من تەماشای دەکەم جار بەجار ئینسان متەئسر دەبیتم دانیشتن لە پێش پەرلەمان 500 500 500 باشە ئەو ملەتە باشە ئەو ڕۆحی مقاومەتە ئەو ملەتە لە کێ ماوە 30 ساڵە دەرێن 40 ساڵە مقاومەتمان ڕۆحی کێ وچوو بزر بوو بە یەک لەحزە لەسەر بەنزین مناقشە دەکرێت لەسەر چ مناقشە دەکرێت لەسەر دامەزراندن مناقشە دە ئەو دەێ مامۆستایەکان بە عقد تەعینیان دەکەین لە توابی زۆر وەزعەکی طبیعیە لێ دەژین و نازانن گەیشتە حافەت خاویە. وەک دەرە خەتەر یان مەرماوە بڕوخێت میشەکە باشە لۆ وا دەکرێت؟ باشە ئیعلاممان لەکێ؟ ئیعلاممان زۆر وەزعەکی یعنی وەزعەکی زۆر خەتەر دەخوڵقێنن، ئەویش ئەوەیە ئەفکاری نادروست داوێنە ناو ڕەئی عام و ڕەئی عامش متأثر دەبیتن بە ئیعلام. یعنی مەسەلەن ئیشی من ئەوەیە بزانم ئێکس فلان بوویتە یەزیدی یەن نا، لە ئیعلام نیو سەعات سەعاتێک مەجالی دەدات قسەی بکاتن، وەڵا من دینی خۆم بەجێش بوومە یەزید یانی چی؟ لە خۆت بە ئیشی ئیعلامەوە لە خۆت دەبیە چ دەبی لە خۆت بە بەس نابیتە بێتە ناو ئیعلام، چونکە ئەو وەزعە وەزعی یعنی یەکگرتوو لازم یەکتری بکرن، لازم لەگەڵ یەکتری ئەو ئینقسامات نەبیت. یعنی وەزعەکە بەو شێوەیە. کەواتە سیستەمی حوکمڕانی موئەهەلە ئیدارەی ئەو وەزعەی بکاتن یان نا، یان پێویستت بە ئیدارەکی ترە. من دەلێم ئەو عەقلیەتەی ناتوانێت ئیدارەی بکات، دەتوانێت یعنی ئیدارەی دەکا بە زۆر بە لاوازی مەشاکلیش خەلق دەکات. ئیدارەی لاوازی مەشاکل خەلق دەکات لە جیاتی ئەوەی مەشاکل حەل کات. و پێویستت بە ئیدارەیەکی وایە کە بتوانێتن لە مستەوای ئەو وەزعە بیتن کە زال بیتن یان مەشاکلی ئەو وەزعی حەل کاتن. وە گوتم مەشاکلی حەربی ئیستنزافە، مەشاکلی کۆمەڵایەتیە، مەشاکلی ئابووریە، مەشاکلی ڕاتبت نییە، یعنی ئەوان هەموو مەشاکلن. یعنی مەفروز بوو قەرارات دەربچیتن مەسایلی ڕاتب ئەوانی کە ڕاتبیان زۆرە کەم بکرێتە، نەفەقات هەندە کەم بکرێتەوە، وەلەو پێش مانگێک بەعزە ئەوامر دەرچوو نەفەقاتەوە شارە کەم بکرێتەوە، بەس تا ئێستاش تەئسیراتی لاوازە. ئەمە پێویستمان بە هەنگاوێکی بە قووەتتر هەیە لە بۆ ئەو مەوزوعە، یعنی کەواتە نەوعیەتی ئیقتسادمان لازمە لە ئیقتسادی ڕەفاهیەت ئیقتسادی حەرب تا ماوەیەک کە ئەو حەربە تەواو دێ، حەربی ئیستنزاف، حەربی داعش ماوەکی دوور و درێژ دەخایەنی نەک بە ماوەکی کورت تەواو بیت. کەواتە 2 ساڵی خایان چ دەکەینەوە 3 ساڵی خایان؟ خۆشتان دەزانم معلوماتتان هەیە ڕۆژانە چەند شەهیدمان هەیە، باش دەزانم ئیحسایەتەکانش معروفن. کەواتە وەک مەحسەلەی نهایی لەو قسانە لە وەزعکی خەتیرین، وەزعکی ترسناکە، وەزعکی زۆر ناسکە. پێویستمان بە حکوومەتەکە کە لە ئاستی ئەو ئیشەی بیتن، پێویستمان بە ئابووریمان ئابووری جەنگ حەرب بیتن، پێویستمان بە بەوەی هەیە کەوا بە زووترین کات لە حەربی ئیستنزاف قورتار بین، و پێویستمان بەوەی هەیە کەوا ئێمە لە جیاتی جیهان شەڕ ناکەین، ئێمە لەگەر یانین بەڵام لە جیاتی جیهان ئێمە شەڕ ناکەین. سپاس.